بینەرانی بەڕێز، خۆشەویستانم، ئەم کاتەتان باش. بە خۆشحاڵیەوە لە ئەڵقەیەکی نوێی بەرنامەی چاوپێکەوتن لەگەڵ ئێوەین بۆ گفتوگۆکردن لەسەر یەکێک لە بابەتە هەستیارەکان، ئەویش گفتوگۆکردن سەبارەت بە حیزبی سیاسی چییە و ئایا جیاوازی حیزبی سیاسی چییە لەگەڵ گروپەکانی دیکەی فشار، ئۆپۆزیسیۆن چییە، ئایا لە هەرێمی کوردستان حیزب، ئۆپۆزیسیۆن پەیوەندیەکی تەندروست لە بەینیانا هەیە و بەیەکەوە سیستمێکی سیاسی تەندروستیان بەرهەمهێناوە؟ ئایا مۆدێلی حکومڕانی و سیستمی سیاسی لە هەرێمی کوردستان دەچێتە خانەی چ جۆرە سیستمێکەوە؟ ئایا حیزبی دەسەڵات توانای ئەوەی هەیە چاکسازی لە سیستەمی سیاسی و ژیانی سیاسی هەرێمی کوردستانا بکات؟ ئایا ئۆپۆزسیۆن بەو ئەجێندایەی کە هەیانە، بەو ئەزموونەی لە کاری ئۆپۆزسیۆن بوونە نیشانیان داوە، توانای ئەوەیان هەیە کە چاکسازی لە سیستمی سیاسیا بکەن؟ بۆ گفتوگۆکردن لەسەر ئەم بابەتە میوانداری بەڕێز دکتۆر سالار باسیرە، دکتۆرا لە بواری زانستە سیاسیەکان و توێژەری سیاسیمان کردووە. دکتۆر بەخێرهاتن دەکەم. زۆر سپاسی ئێوەکەم. بەخێر بێیت. هەڵبەتە لە کوردستانە گفتوگۆیەکی زۆر هەیە سەبارەت بە بوونی حیزب و بۆ شوناسی حیزب و کاریگەری حیزب لە ناو ژیانی کۆمەڵایەتیە. بە شێوەیەکی گشتی هەندێک بۆچوون هەیە پێی وایە کە حیزب لە تەواوی دنیاە ڕۆڵێکی یەکجار گەورەی هەیە لە بیناکردنی سیستمی سیاسی دیموکراتی و بە پێچەوانەشەوە ڕۆڵی گەورەی هەیە لە خراپکردنی سیستمی سیاسیە و هەندێک کەسی دیکە پێیان وایە حیزب مۆدێلێکی حکومڕانیە بەرەو ئاوابوون دەچێت و گروپەکانی دیکەی فشار، ڕێکخراوەکانی دیکەی کۆمەڵگای مەدەنی و هێزە چالاکانی تری ناو ژیانی کۆمەڵایەتی دەتوانن باشتر و کاریگەرتر ڕۆڵیان هەبێت لە چاکسازیکردن لە ناو ژیانی سیاسی و باشترکردنی ژیانی کۆمەڵگای. حەزەکەم تێگەشتنی تۆ بۆ ئەم مەسەلەیە بزانم. ڕۆژی ئەمڕۆ لە سیستەمە دیموکراتیەکانە ناکرێت بێبوونی حیزب ژیانی سیاسی ڕێک بخرێت، ناکرێت بەلای حیزبا تێپەڕ بکەین. حیزب بۆتە پێویستیەک، بۆتە ڕێکخستنێک کە پردی پەیوەندیە لە نێوان دەسەڵات و کۆمەڵدا. حیزب خاوەنی بەرنامەیە، بەرنامەی سیاسی، ئابووری، کۆمەڵایەتی. هەر بۆیە حیزب خەبات دەکات بۆ گەیشتن بە دەسەڵات، بۆ پراکتیزەکردنی ئەو بەرنامانەی کە خۆی بڕوای پێیەتی. هەر بەم شێوەیە حیزب ناوەکەی بەخۆیەتی کە لە پارتەوە هاتووە، پارس ئەنی بەش، دەتوانێت تەنیا نوێنەرایەتی بەشێکی کۆمەڵ بکە، هەندێک جار دژ بە بەرژەوەندی بەشەکانی تری کۆمەڵ. ئەو پارتەی، ئەو حیزبەی ئیدیعای ئەوە بکە نوێنەرایەتی هەموو چین و توێژە کۆمەڵایەتیەکان دەکات لە ناو کۆمەڵدا، بە قەناعەتی من نیشانەیەکی دیکتاتۆریەتە، بگرە شمولیە. هەر لەبەر ئەوەیشە ئەو حیزبانێک کە دەیانەوێت نوێنەرایەتی هەموو چین و توێژەکان بکەن باز بەسەر ئایدۆلۆژیادا دەدەن. هەر بۆیە گرنگە کە ئایدۆلۆژیاش فاکتەرێکی گرنگە بێت لە ناو حیزبە و حیزب پێویستی بە ئایدۆلۆژیا هەیە کە دەڵێن نوێنەرایەتی بەشێکی دەکات، چونکە تاکی کۆمەڵ بە شوێن ئەو حیزبەدا دەگەڕێت کە لە بەرژەوەندیەکان و لە بیر و فکر و هزری ئەمەوە نزیکە دا، بۆیە دەبێتە ئەندام یا دەبێتە دۆست تیایدا و تاکی کۆمەڵیش بە تەنیا ناتوانێت ئایدیاکانی خۆی پراکتیزە بکە، لەبەرەوە بە شوێن ئەو ڕێکخراوەیە دەگەڕێت کە لەمەوە نزیکن. بۆ نمونە کەسێک کە کۆمۆنیستانە بیرکاتەوە ناچێ بێ بە ئەندامی حیزبێکی ئیسلامی، یا کەسێک کە بە ئاراستەی ئیسلامێکی سیاسی بیرکاتەوە ناچێت ببێت بە ئەندام لە حیزبێکی کۆمۆنیست. لەبەرەوە دەبینین ئایدۆلۆژیا گرنگی خۆی هەیە و حیزبیش ناتوانێت نوێنەرایەتی هەموو چین و توێژەکان بکات. هەر لەبەر ئەوەیشە یعنی دەبێت حیزب ئەرک و ڕۆڵی زۆر دیار بێت و حیزبیش هەوڵ دەدات کە کار بۆ ئەوە دەکات لە هەڵبژاردنا زۆرترین دەنگەکان بهێنێت بۆ ئەوەی بتوانێت بگاتە دەسەڵات. لەبەرەوە حیزب کە دێتە پەرلەمان و دەنگ دەهێنێ لە ناو پەرلەماندا حکوومەت دروست دەکات، جا بە حیزبێکە، بە دوان بێ، بە سیان بێ، بە هاوپەیمانیەکێک بێ، لەوێ وانێ لەوێوە یعنی حیزب حکومەکات بە ڕێگای حکوومەتەوە، نەک حیزب بە تەنیا حکوم بکات. چونکە گەر حیزب بە تەنیا حکومی کرد دەبێتە وڵات یا دەوڵەتێکی حیزبی. هەر لەوێ شەوانێ چیتر پێویستە یاسای ئەحزاب هەبێ، کە یاسای ئەحزاب هەبێ و حیزبیش. دەبێت بچێتە ژێر چەتر و سێبەری دەستوورەوە واش مامەڵەی لەگەڵ بکرێت. یەکێک لەو گفتوگۆیانەی کە لە ناوەندی سیاسی ئێمە گفتوگۆیەکی گەرم و سەرنجڕاکێشە ئەویش پەیوەندی نێوان حیزب و حکوومەتە. بانگەشەیەکی بەردەوام هەیە بۆ جیاکردنەوەی حیزب و حکوومەت، واتە حیزب و حکوومەت وەکو دوو موئەسەسەی جیاواز کار بکەن. لە هەمان کاتە تێزێکی تر هەیە بۆ خوێندنەوەی ئەم پەیوەندییە، ئەویش ئەوەیە کە لە هیچ شوێنێکی دنیایا حیزب و حکوومەت جیا نەکراونەتەوە. وەزی ئەوەی کە ئەبێ بکرێ ئەوەیە کە حیزب تەداخول لە حکومەتان نەکا، بەڵام لە دنیایا حیزب حکومەت پێکێنێ، حیزبە هەڵبژاردنەکان نەبێتەوە و حیزبە پاڵا دەستە بەسەر حکومەتە. تۆ چۆن لەم مۆدێلی پەیوەندی نێوان حیزب و حکومەتە ڕوانی؟ بەڵێ ڕاستە، ئەوە دوو لایەنەیە. حیزب دووبارە دەکەمەوە، حیزب حکومەت پێک دێنێت دوای ئەوەی کە زۆرترین دەنگ دەهێنێت، دووبارە دەڵێم حیزب حوکم دەکات بە ڕێگای حکوومەتەوانە، یعنی حیزب ڕاستەوخۆ فەرمانڕەوایی ناکات کە ئەبێت دەوڵەت خاوەنی یاسا و دەستورێک بێ کە نوێنەرایەتی هەمووانیش بکات. ئەگەر حیزب بە تەنیا حوکمی کرد کەواتە ئیتر چ پێویستێک ئەکات هەڵبژاردنی هەبێت؟ یەخۆ خەڵک دەنگی پێ نەداوە کە حیزب بە تەنیا بتوانێت هەڵبژاردن بکە. حیزب مەهماکان هەرچی چەندێک گەورەش بێ بە نسبەت کۆمەڵانی خەڵکۆ بە نسبەت گەلەوە هەر بچووکن، هەر بچووکە. لێرەدا مەسئلەی جیاکردنەوەی دەسەڵاتەکان لەوەدایە خۆ حیزب ناکرێت بەسەر سێ دام و دەستگا سەرەکیەکەی دەوڵەتە فەرمانڕەوایی بکا، کە ئەو فەرمانڕەواییەی کرد و حیزب ڕاستەخۆ ئەو فەرمانڕەوای کرد، ئەو کاتە هیچ واتایەک بۆ جیاکردنەوەی سێ دەسەڵاتەکە نامێنێتەوە. ئەو سێ دەسەڵاتەش لە سیستەمی دیموکراسیدا پێویستە لەیەک جیا بکرێنەوە، کە بریتییە لە پەرلەمان، یاسادانان، لە حکوومەت، دەسەڵاتی جێبەجێکردن لەگەڵ دەسەڵاتی دادوەری. لەبەرئەوە ئەگەر ئەو سێ دەسەڵاتە بە یەکترا توانەوانێ و لە یەکتر جیا نەکرانەوە، ئەوە نیشانەی دیکتاتۆریەتە، یان ئەو کاتە تەنیا دەکرێت بە ڕووکەش ئاماژە بەو سێ دەسەڵاتە بدەن. کەواتە لە کردارا دەبێت جیاوازی ئەو دەسەڵاتانە ببینین لە یەکە، نەک حیزب بێت فەرمان دەرکات بەسەر هەموو لایەنەکان. یعنی ئەبێ حیزب مەرجەعی دەستور بێ، ئەبێ حیزب باڵاترین دەسەڵات بێ کە تەنانەت بتوانێ سەرۆکی ئەو وڵاتەش بدا بە دادگا یان دادوەری ئەمەنە سەربەخۆ بێ بۆ هەر لادانێک، بۆ هەر لادانێکی ناقانونی بۆی هەبێ بتوانێت بەرزترین بەرپرسی حیزبیش بهێنێتە بەردەم دادگا. بەڵام ئەگەر گریمانەی ئەوە بکەین کە بەڵێ پێویستە دەسەڵاتەکان لێکتر جیا بکرێتەوە و ئەمە پێویستی سەرەکی ناو هەموو سیستەمێکی دیموکراتیە کە هەرسێ دەسەڵاتی تەشریعی و تەنفیزی و دادگایی یا قەزایی لە یەکتر جیا بکرێتەوە، بەڵام ئەگەر نمونەی دەسەڵاتی جێبەجێکردن یا حکومەت وەرگرین جیاواز لە دوو دەسەڵاتەکەی تر لە مۆدێلی دیموکراتیە حیزب باڵادەستە بەسەر دەسەڵاتی جێبەجێکردنە. ینی فۆرمی باڵادەستی حکومڕانی حیزب بەسەر دەسەڵاتی جێبەجێکردنە چ فۆرمێک چ فۆرمێکە و ئایا ئەو فۆرمەی لە هەرێمی کوردستانە هەیە پەیوەندی نێوان حیزب و حکوومەت ئەو حیزبەی لە هەرێمی کوردستانە هەڵبژاردنیان بردێتەوە حکوومەتیان پێچینەوە مافی سروشتی خۆیانە باڵادەست بن بەسەر دەسەڵاتی جێبەجێکردنە. دەسەڵاتی جێبەجێکردن وەکو حکوومەت دەبێ گوێڕایەڵی ئەو دەستوورانە بێت کە پەڕلەمان دەرێکات. ئەو ئەوەی لەسەرە ئەو یاسایانە و کە هەیە و ئەو دەستوورەی کە نووسراوە ئەم جێبەجێ بکا. پەرلەمانیش بەرپرسە لە هەر لادانێک کە حکوومەت پێی هەستێت کە ئەو یاسایانەی ئەو دەری کردووە نەتوانێت تەتبیقی نەکات یان لابدا. حیزب وەکو وتمان ئەوەندە کاریگەری هەیە کە بتوانێت هەڵبژاردن ڕێکبخا، بتوانێت خاوەن ئایدۆلۆژیا بێت، قەناعەتی خەڵک بەلای خۆیان ڕابکێشێت و بتوانێت حکوومەت دروست کات و ئەو بەرنامانەی هەیەتی بتوانێت جێبەجێی بکات لە چوارچێوەی ئەو یاسا و دەستوورەی کە هەیە و بە ڕێگای حکوومەتەوە. ڕاستە ئەو وەزیرەکانی کابینەی حکوومەت لە وەزیرەکانی ئەم پێک دێن، بەڵام ئەبێ ئەو وەزیرانەش هەموویان گوێڕایەڵی دەستوور بن و دەبێت بەپێی دەستوور و یاسا ئیش بکەن، وەکو دەڵێن دەستوور باوکی یاساکانە و دەستووریش پەیمانێکی کۆمەڵایەتیە لە نێوان دەسەڵات و کۆمەڵە کە دەبێت ڕەزامەندی گەلی لەسەر بێت، هەر لەبەر ئەوەیشە دەبێ ئەو دەستوورە نوێنەرایەتی هەموو گەل بکات، ئەگەر لەو کاتەیا بەس بە تەنیا با بڵێن نوێنەرایەتی حیزبێکی دیاریکراوی کرد ئەوە هیچ واتایەک نامێنێتەوە بۆ ئەو سیستەمە سیاسیە، کەواتە ئەو سیستەمە سیاسیە ناچێتە خانەی. سیستەمێکی سیاسی دیموکراسی، بەڵکو بە پێچەوانەوە ئەبێتە دەوڵەتێکی حیزبی و سیستەمێکی دیکتاتۆر، چونکە حیزب خۆیشی لەبەردەم لێپرسینەوەیە، حیزب خۆیشی لەبەردەم یاسای ئەحزابە ئەبێت ئامادەی هەموو لێپێچینەوەیەک بێت. لە ئەڵمانیا هێلموت کۆل ساڵێکیان هەسا فێڵی لە پارەی زەریبە کرد کە سەرۆکی سەرۆک وەزیرانی حیزبی فەرمانڕەوا بوو، پارەکەش بۆ خۆی نەبوو، ویستی بە پارەی زەریبە خەرجی زیاتر هەبێ بۆ هەڵبژاردنەکان، بەڵام کە پێی زانرا چەندین جار لەلایەن دەزگای دادوەریەوە هێنرایە بەردەم دادگا و لێپرسینەوەیەکی زۆری لەگەڵا کرا و دوایی ناچاریش بوو دەست لە کارەکەیشی بکێشێتەوە و زۆریش کەوت لەسەر حیزبەکەیشی. ئەوە لەویا بێلایەنی دادوەری نیشان ئەدات و ئەوەش نیشان دەدات حیزب مەهماکان هەرچی چەندێک جەماوەرەکەی گەورە بێت بەڵام لەبەردەمی یاسایە دەبێت یانی ملکەچی یاسا بێت بۆ هەر کارێکی ناشەرعی و لادانێک کە بیکات. بەڵێ کەواتە توانین بڵێن جەوهری کێشەی پەیوەندی نێوان حیزب و حکوومەت پەیوەندی نێوان ئەو حیزبەی لە هەڵبژاردن دەباتەوە لە وڵاتی دیموکراسیە لەگەڵ وڵاتێکی نادیموکراسیە ئەوە هەیە کە ئەو حیزبەی حکوومەت دەباتەوە لە وڵاتێکی دیموکراسیە بێلایەن نیە بەرامبەر بە حکومەت، بەڵکو خۆی حکومەت دانێ، ئەندامەکانی حیزب دانێ و حیزب بە شێوەیەک لە شێوەکان باڵادەست دەبێ، بەڵام لە ئەنجاما حکومەت ناخاتە ناو بازنەی بەرژەوەندەکانی حیزب و بۆ قازانج و بەرژەوەندی و بەدەستهێنانی دەنگ و کاری سیاسی لە ناو حکومەتا ناکرێ. ئەمە جیاوازیە ڕاستەقینەکەیە. ڕاستە بەڵێ، ئەبێ ملکەچی دەستوور بێت و ملکەچی یاسا بێت. و ناکرێت خۆی ڕاستەوخۆ حوکم کا هەر لەبەرئەوەی زۆرترین دەنگی هێناوە. ئەو وەختە دەکرێت سوستەمە ناوبەری بە سوستەمێکی دیکتاتۆر یان سوستەمێک کە فڕوفێڵ لە جەماوەرەکەی دەکات بۆ حسابەی کە ئەم ئاماژە بە بوونی هەموو ئەو دەزگایانەدا خۆ لە زمانی بەعسیش هەر سێ دەزگاکە هەبوو خۆ لە نظامە دیکتاتۆرێک گەورەترین نظامە دیکتاتۆرەکانیش ئەو دەزگایانە هەیە و بە ڕووکەش ئاماژەی پێدرێت بەڵام لە background دا نەخێر هیچ واتایەکیان بۆ نەماوەتەوانە جا لەبەرەوە زۆر زۆر گرنگە جیاکردنەوەی حیزب و یعنی حیزب و دەوڵەت زۆر گرنگە گرنگە لە یەکتر لەبەرەوە حیزب زۆر جار لە هەندێک دەسەڵاتە هەبووە کە ئەو حیزبە یا ئەو دەسەڵاتە زۆرترین دەنگیشی هێناوە و دەسەڵاتەکەش بۆ بە دەسەڵاتێکی ڕەسمی و شەرعی، بەڵام هەر ئەوە ناگەیەنێت کە ئەم ئەو مافە با بە خۆی دەوڵەت بە ئاراستەیەکا بەرێ کە بڵێ بەس بەرژەوەندیەکانی خۆم، بەرژەوەندیەکانی سەرۆکی حیزب، بەرژەوەندی کادر و نوخبە سیاسیەکەم دەپارێزم و جەماوەر کەرەسەیە و هیچ حسابێکی بۆ ناکەم. نەخێر ئەوە ئەو سیستەمانە لە مێژوو نیشانی داوە هیچی سیستەمی نەگۆڕ نەبوون. بەڵێ یەکێک لە بنەماکانی بیناکردنی سیستمی دیموکراسی بریتە لە بوونی ئۆپۆزیسیۆن، ئۆپۆزیسیۆنێکی چالاکە ڕۆڵی هەبێت لە چاودێریکردنی دەسەڵاتە و ئۆپۆزیسیۆنێکە خەونی ئاڵوگۆڕکردنی ئاشتیانەی دەسەڵات هەبێ لەگەڵ حیزبی فەرمانڕەوای. ئەمەوێت لێت بپرسم ئۆپۆزیسیۆن چییە؟ ئایا بوونی حیزب لە دەرەوەی سیستەمی سیاسیە لە بەر دەرەوەی سیستمی دەسەڵاتە دەکات ئەوەی کە ئەو حیزبە ئۆپۆزیسیۆنە و ئایا چۆن دەتوانین جیاوازی بکەین لە نێوان حیزبێک کە بەڕاستی حیزبێکی ئۆپۆزیسیۆنە و بە پێچەوانەوە حیزبێکە ئۆپۆزیسیۆن نییە؟ لە ڕاستیە ئۆپۆزیسیۆن دەکرێت ئۆپۆزیسیۆنی نێو پەرلەمان بێ و ئۆپۆزیسیۆنی دەرەوەی پەرلەمان بێ، ئۆپۆزیسیۆن دەکرێت جەماوەر بێ، گروپەکانی فشار بێ، بەڵام ئۆپۆزیسیۆنی نێو پەرلەمان زۆر کاریگەرترە، چونکە نزیکە لە دەسەڵاتەوە و خاوەن کورسی نێو پەرلەمانە، هەر بۆیە ئەگرێ کاریگەری زۆرتر بێ. ئەو بەشەی جەماوەریش کە دەسەڵات نوێنەرایەتی ناکات، ئەم بالانسە وەرەگیرێ بەوەی کە ئۆپۆزیسیۆن نوێنەرایەتی ئەو بەشەیش ئەکات کە دەنگیان بەو یاوە کە دەنگ و خواستەکانی دەهێنە ناو پەرلەمانەوانە. ئۆپۆزیسیۆن لە ڕاستیا دەبێت کۆنترۆڵی دەسەڵات کا، چاودێری دەسەڵات بکا، سەنگەر لە دەسەڵات بگرێ بۆ هەر لادانێک کە دەسەڵات پێڵدەستێ، هەڵەکانی دەقۆزێتەوانێ بەو هیوایەی کە ئەم بتوانێت بڕوای جەماوەر ڕاکێشێت بەلای خۆیا و لە هەڵبژاردنی ئایندەیا. زۆرترین دەنگ بەدەست بهێنێت بۆی بگاتە دەسەڵات، چونکە یەک شت هەیە دەبێت لە یادی نەکەین، هەمیشە حیزب هەوڵ ئەدات بۆ گەیشتن بە دەسەڵات، بۆ؟ چونکە بەرنامەی هەیە و تەنیا بە ڕێگای دەسەڵاتەوە دەتوانێت بەرنامەکانی جێبەجێ بکات. لەو کاتەیە ئۆپۆزیسیۆن کە بووە دەسەڵات، ئەکرێت ئەحزابەکانی دەسەڵات ببنە ئۆپۆزیسیۆن، بەڵام یەک شت هەیە ئەمەوێت ئاماژەی پێ بدەم. کە دەڵێن ئۆپۆزیسیۆن هەمیشە هەمووی هەر بە شتێکی پۆزەتیڤ وەرنەگرین کە ناوی ئۆپۆزیسیۆنە. ئۆپۆزیسیۆنی پۆزەتیڤ هەیە، ئۆپۆزیسیۆنی ستەمکاریش هەیە. زۆرجار دەسەڵاتی باش هەیە، ئۆپۆزیسیۆنی خراپیش هەیە. چۆن؟ بۆ نموونە مجاهیدینی خەڵق لە ئێران دەڵێ ئێمە ئۆپۆزیسیۆنین دژ بە ڕژێمی ئێران، بۆ مافی مرۆڤ و بۆ عەدالەت خەبات دەکەین و لەوێ خۆی عەرز دەکات بەوەی ئۆپۆزیسیۆنێکی پۆزەتیفە. بەڵام لە عێراق بینیمان پشتگیری یەکێک لە فاشیترین ڕژێمەکانی گرت کە حیزبی بەعس بوو و شانبەشانی سوپای ئەو ڕژێمە دژی کورد کاری کرد و بەشدار بوو لە کاری توندوتیژی و تیرۆرە لە کاتێکدا کە کورد خەباتی دەکرد بۆ مافی ڕزگاریخوازی خۆی، بۆ عەدالەت، بۆ دادپەروەری. لەویا ئەو ئۆپۆزیسیۆنە بۆ من دەبێتە جێگەی پرسیار و بە ئۆپۆزیسیۆنێکی ستەمکاری دەبینم. لەبەر ئەوە یعنی ئەوە دەوری هەیە. ئۆپۆزیسیۆنیش جیاوازی ئۆپۆزیسیۆن لەگەڵ گروپی فشاریشە بەڕێزت لە سەرەتا ئاماژەت پێدا ئەوەیە حیزب کە ئۆپۆزیسیۆن بڵێن کە گەر ئاماژەی پێ بن وەکو حیزبێکی سیاسی حیزب یا ئۆپۆزیسیۆنی سیاسی لە شێوازی حیزبە هەوڵ بۆ دەسەڵات ئەدا بگا بە دەسەڵات، بەڵام گروپی فشار ناتوانێت هەوڵ نایە بۆ گەیشتن بە دەسەڵات یا حکوومەت گرتنە دەست، بەڵکو خۆی ناوەکەی بەخۆیەتی گروپی فشارە و فشار و کاریگەری لەسەر دەسەڵات دروستەکە ئەو بەرژەوەندیانە لەویا دەپارێزێت کە لە ناو حیزبا دەستی ناکەوێت و لە ناو حیزبا ناتوانێت پێ بگات. یەکێک لەو تێزانەی بۆ دروست بۆ خوێندنەوەی ئۆپۆزیسیۆن لە هەرێمی کوردستانە ئەوەیە کە ئۆپۆزیسیۆن واقعی کۆمەڵایەتی، واقعی سیاسی، کولتووری هەر کۆمەڵگایەک دەستنیشانی ئەوە ئەکات کە پێویستی بە چ جۆرێک لە ئۆپۆزیسیۆنە. ئۆپۆزیسیۆن ئەگەر بە وەکو تیۆر سەیری کەیت و وەکو تێزی ناو کتێبەکان سەیری کەی ئەوەیە کە چاودێری کردوێ بەسەر دەسەڵاتەوە ڕەخنەگر بێ و مراقب بێ بەسەر ئەدای دەسەڵاتی جێبەجێکردنەوە. بەڵام ئەمە بۆ کۆمەڵگایەکی دیموکرات و کۆمەڵگایەکی گەشەکردوو ڕەنگە مەفهومێکی ڕاستی هەبێ، بەڵام بەو کۆمەڵگایە کە لەسەر ڕێی گەشەکردنایە، لەسەر ڕێی دیموکراتیزەکردنایە، کۆمەڵێک پەیوەندی کۆمەڵایەتی تەقلیدی هەیە کە مەساحەی ئازادی ئینسان تەسک ئەکاتەوە، مەساحەی ئیرادەخوازی ئینسان تەسک ئەکاتەوە، ئاستی وشیاری کۆمەڵاتی لە ئاستێکی پێویستا نییە. پێت وانییە لەم جۆرە کۆمەڵگایانەیە پێویستە ئۆپۆزیسیۆن هەڵگری شوناسێکی دیکەش بێ و مانایەکی تر بەخۆی بدا، ئەرکێکی تریش جێبەجێ بکە، ئەویش بەرپاکردنی گۆڕانی کۆمەڵایەتیە و دەستبردنە بۆ نەخشەی کۆمەڵایەتی و دیموکراتیزەکردنی ژیانی کۆمەڵایەتی و پەروەردەی لە کوردستانە؟ وەکو پێشتر ئاماژەم پێدا ئۆپۆزیسیۆنیش پێویستە وەکو هەموو حیزبێکی سیاسی یعنی ئاسایی پێویستە وابێ خاوەن ئەو بەرنامانە بێت کە ئاماژەت پێدا کۆمەڵایەتیە، سیاسیە، ئابووریە، پەروەردەیە، باری ئاسایشی نەتەوەیە، ئەبێت خاوەنی ئەم هەموو شتانە لە بەرنامەکانی خۆیدا هەبێت. بەڵام ئەم بەرنامانەش ئەوە نییە کە لە شێوەی بە شێوازێکی تیۆری هەبوو ئیتر ئەمە هەموو مەبەستەکانی پێکاوە. هەموو حیزبێک بە ئۆپۆزیسیۆنیشەوە لە کردارا دەرەکەوێت، ئەوەی کە ئەو تیۆری ئاماژەی پێداوە پێویستە هەیبێت لە فکر و ئایدۆلۆژیا و بەرنامەیا، لە پراکتیکیشا کاری پێ دەکا یا کاری پێ ناکا. بەرژەوەندی گەل دەپارێزێ یا ناپارێزێ، نوێنەرایەتی ئەو بەشە دەکات کە پێویستە بیکات یان نا. بەڵام هەر حیزبیش بە ئۆپۆزیسیۆنیشەوە هەموو ڕێکخراوێ حیزبێکی سیاسی لە کۆمەڵگای ئێمەیشا پێویستە بە پێی پێویست بوونی سیاسی یا ئابووری یا بە تایبەت کۆمەڵایەتی دروست بووبێت. حیزبێک یا ئۆپۆزیسیۆنێک ئەگەر هیچ ڕۆڵ و کاریگەریەکی نەبێ وەکو پێویستیەکی کۆمەڵایەتی سیاسی دروست نەبووبێ بێگومان هیچ کاریگەریەکی نابێت. خۆ جاروار لە مێژووی سیاسیە بە دەیان ئەحزاب بۆ زەمەنێک قۆناغێکی مێژووی دروست بوون و دوایی پێویست بوونیان نەبووە ڕۆیشتوون حەل بوون بەپێی ئەو قۆناغە پێویستە کە بەرهەمی واقعی کۆمەڵگاکەی خۆ بێت ئینجا گرنگی بوونی خۆی دەرەخا و گرنگی بوونی خۆشی ئەوەیە وەکو وتم لە پراکتیزەکردنی کە تۆ بە عەمەل بیبینیت ئەو دەتوانێت ئەو بەرنامانەی جێبەجێ بکات وەکو ئەوەی کە لەسەر کاغەز نووسیوێتی. شێوازی ململانێکانی لەگەڵ دەسەڵاتە بە هەمان شێوە. جگە لەمە ئێمە لە کوردستانە شێوازێکی دیکەشە بینین لە ئەزمموی کوردستان، ئەوش بوونی کۆمەڵێک حیزبی بچوک بچووکە کە ئەم حیزبانە کاریگەریش ئەوتویان لەسەر ساحی سیاسی هەرێمی کوردستان نییە و هەندێک جار ڕخنە لەم حیزبانە ئەگیرێ کە بە شێوەیەک لە شێوەکان تەواوی کاری بەرژەوەندەکانی سیستەمی سیاسی دەسەڵاتدارن لە هەرێمی کوردستانە، یا هەندێک جار ئەم حیزبانە وەکو حیزبێک وێنە ئەکرێن کە بەشێک لە بودجە و سامانی گشتی کۆمەڵگا بە خۆیان دەبەن، لە کاتێکا کە ئەم حیزبانە دەنگ و جەماوەرێکی ئەوتۆیان نییە و کاریگەریی ئەوتۆیان لەسەر گۆڕەپانی سیاسی هەرێمی کوردستان نییە، کە بێگومان هەموو حیزبێکیش لە دنیا لە سەرتاوە بە ژمارەیەکی بچووک دەستی پێکردووە. تۆ چۆن ئەڕوانیتە ڕۆڵ و کاریگەری ئەم حیزبە بچووکانە؟ کاک گومان پێم خۆشە کە ئەم تەوەرە ئەوروژێنیت. بە پێی ئامارێکی 2010 لە هەرێمی کوردستان تەنیا لە پارێزگای دهۆک و هەولێر مۆڵەت بە 29 حیزبی سیاسی دراوە. 21 حیزبی تر داوای مۆڵەتیان کردووە، لە پارێزگای سلێمانی 10 حیزب مۆڵەتی پێدراوە. ئەگەر ئەمانە هەمووی کۆ بکەینەوە، ئەوە بە ئاماری 2010، ئێستا دیارە بێ زۆرتریش بووبێ، دەکاتە 60 حیزب لە هەرێمی کوردستان. ئەمە بۆ دانیشتوانێکی 4 تا 5 ملیۆن کەسی، ئەنی لەوە چێت تا 600 هەزار کەس و حیزبێکی بەربکەوێت. بەڵام ئەمە بە قەناعەتی من ئاماژەکردن نییە بە سیستەمێکی حیزبایەتی تەندروست، ئەمە من زیاتر بە فەوزای دەبینم. چونکە یەکەم ئەم ئەحزابانە لە کاتی شەڕی ناوخۆیە لەلایەن هەردوو حیزبی دەسەڵاتدارەوانێ دروست کرابوون بۆ دژایەتی یەکتر و ئێستاش بەشێکی زۆری لە مێژووی ژیانی خۆی حیزبی خۆیان نەچۆتە هەڵبژاردنەوانێ، بەڵام لەگەڵ ئەوەشا بودجەشیان پێدرێت. ئەم حیزبانە هیچی بە قەناعەتی من هیچ پێویستیەکی سیاسی و کۆمەڵایەتیان نییە لە ناو کۆمەڵگا، جگە لەوەی کە لە سامانی نەتەوە پارەیان پێدرێ و لە بونجەی گشتی پارەیان پێدرێ. و ئەمانە من ناویان دەبەم بە حیزبی سێبەر، و حیزبی سێبەریش کاریگەریەکی زۆر خراپ و چەوتی هەیە لەسەر پرۆسەی دیموکراسی. جا ئەم حیزبانە با هەڵبژاردن باشترین پێوەر بێ بۆ ئەوەی ئەگەر حیزبێک دەنگی نەهێنا، ئەگەر حیزبێک نەچوو هەڵبژاردنەوە، ئەگەر حیزبێک مەرجەکانی قانونی ئەحزابێکی تەندروستی جێبەجێ نەکرد، پێویستە هەڵبوەشێنرێتەوانێ. جا لەبەر ئەوە بە قەناعەتی من ئەم حیزبانیان ئەوەیە خۆیان لە ناو حیزبە گەورانە بتوێنەوانێ یا حەل بکرێن بۆی ئەوەنەش سەر لە ڕای گشتی تێک نەدەن. بەڵام ئەم حیزبانە بڵێ بمبەخشە، ئەمە ئیدیعای زۆر جار پێوە کرێ بەوەی کۆمەڵگاکەی ئێمە کۆمەڵگایەکی فرە پارتایەتی و پلورالیستیە، بەڵام نەخێر ئەمە هیچ گوزارش نییە لە کۆمەڵگایەکی پلورالیستی، چونکە سیستەمی ئەحزاب لێرە لەلایەن دەسەڵاتەوە سیستەمی حیزبی قائیدە، یعنی حتا جگە لەوە کۆمەڵێک لە حزابی تر هەن کە لە ناو خراونەتە ناو حکوومەتی بنکە فراوانەوانە بە حساب بەشداری پێکراون لە دەسەڵاتدا، بەڵام بەبێ ئەوەی هیچ کاریگەریەکیان لەسەر دەسەڵات هەبێت. یعنی بە ڕێژەی ئاسایی سروشتی دەنگی خۆیان هەرگیز ناتوان بگەنە پەرلەمان. ئەو ئەحزابە بچوکانە کە چوونەتە ناو حکوومەتی پێڵێن بنکە فراوان، ئەم ڕاستیەش باشیش ئەزانن، بەڵام بۆ وەرگرتنی کورسیەکی حکوومەت یا کورسیە لقێکی پەرلەمان ڕەزامەندیش بوون، یا بۆ وەرگرتنی چەند دەفتەرێک دۆلار ڕەزامەندیش بوون. ئەمە بەڕاستی یعنی دەرئەنجامێکی باشی نابێت بۆ ژیانی سیاسی کۆمەڵگای ئەگەر بە کورتی وەڵام بەیتەوە، ئەم حیزبانە کە تۆ بە حیزبی سێبەری ناوبردن، هەندێک لەم حیزبانە مێژوویەکی دوور و درێژیان لە بزوتنەوەی خەباتی ڕزگاری خوازی گەلی کووردا هەیە و هەندێک لەم حیزبانە هەموو مەرجە یاسایەکانی قانونی ئەحزاب و جمعیات ئەیگرێتەوە. بۆ نمونە قانونی ئەحزاب و جمعیات داواکە ئەوەندە ئیمزا کۆ بێتەوە بۆ دامەزراندنی حیزبێک و کۆنگرە ببەستێ و مەرجە یاسایەکانی تیابێ، هەموو ئەمانی تایە. ئەم حیزبانە بۆ حیزبی سێبەرن و بۆ نەبن و بۆ هەڵبوەشێنەوە و بەشێک لە پێداویستیەکانی گەشەکردنی کۆمەڵاتی و بەشێک لە پێداویستی گروپێکی کۆمەڵاتی جێبەجێ ناکەن. باشە با ئەمە بگەڕێنەوە، من نمونەیەکت پێڵێم. لە ئەڵمانیا ئەگەر حیزبێکی سیاسی 6 ساڵ نەیتوانی بچێتە هەڵبژاردنەوە و نەیتوانی دەنگ بهێنێت، چیتر نابێت بودجەی پێ بدرێ، چیتر دەبێت خۆی حەل بکات. خۆمە ناکرێت ببێتە. با بڵێن حانوت وشتی ناو بازار هەر کەسێک هەستێ و کۆمەڵێک مەرج بدۆزێتەوانێ و بەڵێ باشە مەرجانە با بدۆزێتەوە من هاوڕام لەگەڵتە. بەڵام دەبێت یاسایەکی ئەحزابی ئەمەندە باشیش هەبێ کە گەر ئەم حیزبە لە دوای زەمەنێکی مێژوویی دیاریکراو نەیتوانی سەرکەوتن بەدەست بێنێت لە هەڵبژاردنە سەرکەوتن بەدەست بێنێت لەو شتانەیە پێویستە بەڕاستی حل بکرێت. خۆمە دوکانداری نییە هەر کەسێک هەستێ و حیزبێ دروست کات و 10 و 15 و 20 ساڵ پارە وەربگرێت. چونکە زۆر جاریش ڕاستە با خەباتێکی دوور و درێژیش هەبێ، بەڵام با هەڵبژاردن بۆ نمونە باشترین پێوەر بێ. لەوانەیە هەندێک ئەحزاب هەبن لە ناو حکوومەتی پێی دەڵێن بە حکوومەتی بنکە فراوان بێتە دەرەوانێ بەڕاستی نەتوانێت پیادەی ژیانی سیاسی خۆی بکە یا هەرگیز نەتوانێت تەنانەت لە 20 ساڵیشا یەک کورسی پەرلەمان بەدەست بهێنێت. کەواتە ئەو ئەحزابانە بەڕاستی خۆیان کردۆتە ئامرازێکی پڕۆپاگەندە بۆ حیزبی قائید، لێرە دانی پیادەنێم دوو حیزبی دەسەڵاتەکە و لە هەمان کاتیشا بوونەتە خزمەتێک بۆ سەقامگیر ڕاگرتنی ئەحزابی دەسەڵات. ئەمە بەڕاستی کارێکی یعنی من بە ئیجابی نابینم کە ئەگەر هەر حیزبێکی سیاسی بینی بکە با ئەوە حیزبی سێبەر هەندێکی حیزبی سێبەر نییە ئەوانەی حکوومەتی ناو حکوومەتی بنکە فراوان پێ دەڵێن، بەڵام حەزەکەم بە یعنی چاوێکی واقع بینانە و بە فکرێکی تەندروست بۆ مەسئلەکان بڕۆن. ئەوەیە تۆ دەهێنمە حکوومەتی بنکە فراوانەوە، بەڵام من برا گەورەم و هەر من خاوەن دەسەڵاتم. ئەوەش بەڕاستی وەکو وتم هیچی کە نییە لەوەی کە لە خزمەتی دەسەڵاتدا دەبێت بۆ مەبەستێکی دیاریکراو. بەڵێ تۆ دەستەواشەی حیزبی قائید بکارهێنا یان حیزبی سەرکردە یا حیزبی فەرمانڕەوا، بەڵام لە ئەزمموی هەرێمی کوردستانە بانگەشێکی بەردەوام بۆ دیموکراتیزەکردنی ژیانی سیاسی هەیە و ئێمە لانی کەم لە ئەزمموی حکومڕانی هەرێمی کوردستانە ئەومان بینیوە کە زیاتر لە حیزبێک بەشداریان کردو لە پێکهێنانی حکوومەتەوە بە پۆستە باڵا و سیادەکانیشەوە بە شێوەیەکی جیاوا بە شێوەیەک لە شێوەکان لە نێوان چەند حیزبێکە دابشکراوە لە نێوان یەکێتی و پارتی و حیزبی تریش بەشداری ناو ئەم مۆدێل حکومڕانی ئەزمموی حکومڕانی و سیستمی سیاسی هەرێمی کوردستان. تۆ چۆن لە ناو سیستمێکە کە چەند حیزبێک پێکێن و حیزبەکان لە ڕێگەی هەڵبژاردنەوە دەنگیان بەدەست هێناوە و خودی ئۆپۆزیسیۆن خۆشی دانی بەم هەڵبژاردنانەوە و قبوڵی کردو نوێنەرەکانی بچێتە ناو ئەم پەرلەمانەوە کە بەرهەمی ئەو هەڵبژاردنەیە، چۆن ئەم سیستەمە سیاسیە بە سیستەمێکی حیزبی قائید ناوبەی؟ بەس بەر لەوەی وەڵامی ئەو پرسیارە بەیتەوە پشوویەکمان هەیە و دوای ئەو پرۆگرامەکەمان بەردەوام بێ. بینەرانی بەڕێز خۆشەویستانم، پرۆگرامەکەمان بەردەوامە لەگەڵ بەڕێز دکتۆر سالار باسیرات، توێژەری سیاسی و دکتۆرا لە بواری زانستە سیاسیەکان. بینەری پرۆگرامەکەمان بن دوای ئەم پشووە.